ئەوەی کە لە ڕووی فیزیکیەوە من لە دایکم جیاببوومەوە ئیتر سربەخۆ بووم لە ڕووی کولتوری و قەت مرۆڤ سەربەخۆ نابێت. یانی ئەگەر من لە ڕووی فیزیکیەوە کاتێک کە لە دایکم جیاببوومەوە ئیدی بەرەبەرە سەربەخۆی خۆم وەرگرت وا بزانم لە دایکی کولتوریشمەوە بابەتە کولتوریەکان بابەتە زانستیەکان لەوانەشا من سربەخۆی خۆمم هەیە سربەخۆ بووم. یعنی کەواتە من بوونێکی سربەخۆم هەیە. ئەم گواستنەوەیە لە لایەنە فیزیکیەکەەوە بۆ لایەنە کولتوریەکە هەڵەیەەکە. یەکێک لە هەڵە فکریەکانە کە مرۆڤایەتی تێککەوتووە لە ڕاستیە. ئێمە زۆر شتمان لەسەر ئەم بابەتە دروست کردەوە، بەڵام کاتێک کە وردیەکەیتەوە ئەزانی ئەمە هەڵەیەکی فکریە، هەڵەیەک تەنها هەڵەیەکی لۆجیکی نییە لە چوارچێوەی لۆجیکی ئەرستۆیی یاجێ بێتەوە لە ڕاستیە، بەڵکو هەڵەیەکی فکریە فراوانترە لە لۆجیک لە لۆجیک و لە دەرەوەی لۆجیکیش بوونی هەیە، بەڵکو بابەتێکی گەورەی ژیانی ئێمەیە وا ئەزانی زانین و چونکە لەناوە هەواژین ئیتر ئێمە هەموو شتە کارمان خۆمان ئەنجامانداوە. بۆیە ئەمەوێ ئەوتانە ئەرزکەم وا دەرەکەوێت کە ئەمە ئاوایە، بەڵام کاتێک کە وردەبیتەوە ئەزانی هەڵەیەکی ورد لەم بابەتا بوونی هەیە. ئیتر هەر لە ناوەکەی خۆمەوە دەست پێ بکەم تەحسین، ئەگەر ئەوانتر ناوی منیانە نایە تەحسین، تەحسین بۆ تەحسین نییە، من بۆ خۆم ئەگەر بە تەنها بژیم پێویستم بە ناوێک نیە وەکو تەحسین، پێویستم بەوانە تەحسین بەشەکەی کولتورە لەناو منە. کاتێک کە تەحسین پێوتێ باوک من مناڵم هەیە باوکم، باوک بوون بەبێ کۆمەڵگە بوونی نییە. کاتێک کە من ئەبمە هاوسەر و مێر بەبێ هاوسەر و خێزانەکەی خۆم هاوسەر بوونی تەحسین، من هاوسەرم، ئەو ڕاناوە ئەو جێناوە کە ئەلکێنین بە هاوسەر بوونەوە ئەسەڵ بوونی نییە. ئەم بابەتە بۆ زۆربەی زۆری شتەکانی تر پیشەکەی من بە هەمان شێوەیە. من مامۆستام ئەگەر ئەوانی دیکە نەبن کۆمەڵگە نەبن مامۆستایەتی من بوونی نییە. ڕاستیە ئەمە ئالەم بابەتە سادانەوە دەست پێکە هەتا ئەگاتە بابەتە گەورەکانی وەکو مۆڵکیەت. خەڵکی مرۆڤەکان لە ناو زەینی ئێمە وا چەسپاوە مۆڵکەکەی من هی منە، بەڵام لە ڕاستیە مۆڵکەکەی من هی کۆمەڵگەیە. یانی ئەگەر کۆمەڵگە مڵکی بە من نەبەخشی بێ مڵک مانایەکی نییە، پارەیەک لە بیابانێک ئەگەر بە تەنها بژیم پارە نییە. ئەوەی وا ئەزانم هی منە هی من نییە، هی کۆمەڵگەیە. ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە، زۆر گرنگە بە بۆچوونی من هەڵەیە کە ئەم هەڵەیە زۆرێک لە کێشەکانی ئەمڕۆی مرۆڤایەتی بەهۆی ئەو هەڵەیەەوە دروست بووە. یعنی بەهۆی ئەوەی کە من وازانم من بۆ خۆم سربەخۆم ئەو بابەتانەی کە وازانم هی منن وا دائەنێم یا وا درکەکەم کە بەڕاستی هی منن لە کاتێکا هی منین وەرم گرتوون، بەڵکو کۆمەڵگە بە منی بەخشیوە. ئەگەر ئێستا کۆمەڵگە لە منی وەرگرێتەوە ئیدی ئەوانم بوونیان نامێنێ.